بریار و توسیار بۆ ڕۆشنکردنەوەی ماڵی منداڵانی بێ باوک و ئاوەدانکردنەوەی سفرە و خوانی هەژاران دەستگای خێرخوازی بەخشین بە مەبەستی دارانی پلان و کاری مانگی پیرۆزی ڕەمەزان بە ئامادەبوونی بەرپرسی سەرجەم نووسینگەکانی لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان کۆبوونەوەیەکی ئامادەکاری ساز کرد. بەرپرسی گشتی دەستگای خێرخوازی بەخشین ڕایدەگەیەنێت بە درێژایی ساڵ و بەتایبەت لە مانگی پیرۆزی ڕەمەزان. بەخشین خزمەتی بەردەوام و جۆراوجۆر پێشکەش دەکات. بۆ ئەم ساڵیش بە هاوکاری خێرخوازان و خواپێداوانی ناو و دەرەوەی وڵات پلانێکی تۆکمەیان بۆ هاوکاریکردنی هاوڵاتیانی کەمدەرامەت و منداڵانی بێباوک داناوە. دیارە ئێمە وەکو دەستگای خێرخوازی بەخشین بە درێژایی ساڵ لە کار و پرۆژە و چالاکی داین و بەتایبەتیش لە مانگی ڕەمەزانی پیرۆز و مەوسمی مانگی ڕەمەزانە کە خەڵکی کوردەواری ئێمە زیاتر و زۆرتر خێر و ئیحسان و چاکە ئەکا و زەکاتەکانی دەرەکاوە واجبانی لە سەرشانیەتی ئەو واجب مادیانی کە لە سەرشانیەتی دەری ئەکات. بۆیە هەموو ساڵێک پێش ڕەمەزان بە مانگێک پێش ڕەمەزان ئێمە سەرجەم نووسینگەکانمان کۆکەینەوە ئەو نووسینگانی لە شار و شارۆچکەکانن ڕێنمایی تازەیان ئەدەینێ و کار و چالاکیەکانی ڕەمەزانیان بۆ باس ئەەکەین و پرس و مەشۆرەتیان پێەکەین کەوا لەو شار و شارۆچکانەیە چ پرۆژەیەکی خێری پێویستە و زەرور ومێ دەکەین ئینشاڵا ئەم ساڵیش بۆ مانگ ڕەمەزانی پیرۆز خێرومەندان و دەوڵەمەندانی وڵاتەکەمان لە دەرو ناوی هەرمی کوردستان بتوان ئینشاڵا وەک ساڵانی پێشوو شەهامەتی خۆیان بنوێنن دەستی خۆیان ئاوەڵا بکەن بۆ خێرخوازان و بۆ ئەو کەسانیکەوە محتاج و ئاتاجی ئەوەن کە ئێمە لە پرۆژەیەکە هاوکاری و یارمەتیان بدەین. دەستگای خێرخوازی بەخشین یەکێکە لە دەستگاکانی کۆمەڵی ئیسلامی کوردستان، بەڵام ئەندامێکی ئەنجومەنی سیاسی ئەو حیزبە ڕای دەگەیەنێت. بەبێ دەستێوەردانی ئیش و کار و وردەکارەکانیان هەموو پاڵپشتێکی سیاسی و مەعنەوی دەستگای خێرخوازی بەخشین دەکەن بۆ ئەوەی بێ جیاوازی خزمەتی هاوڵاتیان و هەژاران و کەمدەرامەتانی هەرێمی کوردستان بکەن. کۆمەڵی ئیسلامی کە دەستگای بەخشینی هەیە کە دەستگایەکی خێرخوازیە و توانوێتی خزمەتی بەرچاو لە هەرێمی کوردستانە لە هەموو شار و شارۆچکەکانە پێشکەش بە خەڵکی فەقیر و کەمدەرامەت و نەخۆش و عایلە هەژارەکان بکە بە چەند شتێک توانوێتی ئەم دەستگای بەخشینە ئەوەندە ببێتە دەستگایەکی گەورە و خەڵک متمانە و سیقەی پێ هەبێ. یەکەم دەست ناخاتە ئیش و کارەکەیوە سربەخوانە ئیشی خۆیانەکەن بێ ئەوەی کۆمەڵی ئیسلامی لە هیچ شتێکیان تەداخل بکە. دووەم، کۆمەڵی ئیسلامی ئەو داهاتوو پارەی کێتە لایەن خێرخوازان بۆیان دێنن بە هیچ جۆرێک هیچ جۆرە پەیوەندێکی پێوە نیە. وکوتم لە ڕووی ئیداریەوە چۆن خۆیان بەرپرسن لە ڕووی سەرفکردنی پارە و ئەوانەشۆ خۆیان چۆنی سەرفەکەن سەرفیەکەن، مەگەر کەسێکی کۆمەڵک و هەژارێ وەکو نەخۆشی وەکو شتێ وەکو هاوڵاتیەکی تر بەری بکەوێ، ئەگەنە هەتا ئیمتیازی نییە بەسەر خەڵکی کا. بەڵام کۆمەڵی ئیسلامی لە ڕووی مەعنەویوە، لە ڕووی سیاسیوە، لە هەموو ڕێک و پشتیوانی لەو دەستگاکە بۆی کەواکو خزمەتکە. دکتۆر محەممەد بامۆکی هۆکاری پێشکەوتن و بەرفراوانبوونی ئیش و کارەکانی بەخشین بۆ دەستپاکی بەرپرس و کارمەندانی دەستگاکە دەگەڕێنێتەوە و دەشڵێت زۆر دام و دەستگا بە ناوی خێرخوازی دامەزرا، بەڵام بەهۆی نەبوونی مەرجی دەستپاکی و ئەمانەتداری تێیاندا هەر زوو کورتیان هێنا و کۆتاییان هات. شتێکی ترش کە زۆر گرنگە متمانەی بۆ دەستگای بەخشین دروست کردووە ئەوەیە ئەو کەسانی هەڵی ئەسوڕێن بە بەرپرس و بە مۆزەفەکانیوە بەڕاستی خەڵکی پاک و ساق و چاک و دەستپاک و جێگەی متمانن بۆیە ئاوها ئیشەکانیان جوان و ڕێک و پێک بەڕێوەڕوا هەنا لەوانێ زۆر جار دەستگای خێرخوازی و ئەو جۆرەشتانە هەبێ مادەم ستافەکەی ستافێکی ڕاست و دروست نین دوای ماوەیەک فەشەل دێنێ. دەستگای خێرخوازی بەخشین تەنها لە مانگی ڕەمەزانی پیرۆزی ساڵی ڕابردوودا 9920 خانەوادەی بە بڕی 622 ملیۆن و 200 هەزار دینار هاوکاری کردووە. بەخشین لە مانگی حوزەیرانی ساڵی 2009 دامەزراوە و لەو کاتەوە تا ئێستا بە بڕی 22 ملیار دینار هاوکاری هاوڵاتانی نەخۆش و بێباوک و کەمدەرامەتی کردووە. لە ئێستاشدا بەپێی پلانی بەرپرسانی دەستگاکە بڕیار وایە بڕی خزمەتەکانی ئەو دەستگایە بۆ دەیان ملیاری دیکە بەرز بێتەوە. ڕاستی حەمامین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.